سڵاو. ساڵی 2019 لە ناو زانکۆی سەڵاحەدین لە شاری هەولێر بەرنمەیەکمان دروست کرد لەسەرەوەی کە بەداخەوە ئەوەندەی زانکۆکان لە کوردستانە بوونەتە شوێنێک بۆ نمایشکردنی جل و بەرگ و فیلەر و بۆتۆکس و دانانی سویچی مۆدێلاتی سەیارە لەسەر مێزەکانی خوێندن، ئەوەندە نەبۆتە ناوەندێکی گرنگ بۆ ممارەسەکردنی خوێندنی باڵا. ئەو کات ئێمە بە ئامادەبوونی سەرۆکی زانکۆی ئەو کاتی زانکۆی سەڵاحەدین و چەند میوانێکی بەڕێز بە وردی دەستمان خستە نا ئەو دیاردەیە و لە ناو بەرنامەکەشا بابەتی یەکپۆشی هاتە ئاراوە. ئێستا ساڵی 2022 بابەتی یەکپۆشی لە ناو وەزارەتی خوێندنی باڵا و لەلایەن بەشێک لە سەرۆکی زانکۆکانی کوردستان جێی باسی میدیاکان لە ماوەی ڕابردووە بە شێوەی جۆراوجۆر میدیاکانی کوردستان و ناوەندەکانی خوێندن لەسەر ئەم بابەتە قسەیان کرد. ئێمە ئەمڕۆ ئەمانەوێ جیاواز قسە بکەین. ئێمە ئەمڕۆ ئەمانەوێ لە نێوان ئەو بەرنامەی کە ساڵی 2019 کردمان، واتە لە نێوان زانکۆ وەک ناوەندێک بۆ نمایشکردنی جلوبەرگ و لەشولار و ئۆتۆمبێل و جلوبەرگ و چی و چی لە لایەکە و لە لایەکیش ئەم بابەتی یەکپۆشیە کە ئێستا هاتووە کە بە پێی بۆچوونی بەشێکی زۆر لە مافناسەکان پێیان وایە کە ئەمە پێشێلکاری ئازادی تاکە کە تۆ ئیجباری کەی بۆی کە چی لەبەر کات و چی لەبەر نەکات و بەپێی بۆچوونی ئەوان ئەم بابەتە تۆزی نەماوە لە دنیاە. ئێمە پرسی بەرنامەکەمان ئەم شەو ئەوەیە کە لە نێوان نمایشکردن و فیلەر و بۆتۆکسەکە و یەکپۆشیەکە line ێک هەیە، ئەم ڕێگەیە بۆچی ونە؟ بۆچی ونە خوێنکارێک لە بری ئەوەی داڵغەی لای سوورا و سپیا و جلوبەرگ و مۆدێلی سەیارە و مۆدێلی مۆبایلەکەی بێ، بۆچی داڵغەی لای خوێندنەکەی نییە؟ بۆچی سیستمی خوێندن لە کوردستانا نەگەیشتۆتە ئەو شوێنەی کە سانسۆر نەکرێ؟ چونکە بە پێی قسەی بەشێکی زۆر لە سەرۆکی زانکۆکان موبەڕیرەکانیان موقنیعە بەوەی کە خوێندکار ئاگای لە خوێندن نەبا ئەوەندەی ئاگای لە ئەو جلەیە کە سبەینێ چی لەبەرکات. ئەم بابەتە بە میوانداری سێ بەڕێز گفتوگۆوەکەین ئەمشەو، هیوادارین بگەینە ئەو شوێنەی کە قەرارە بیگەین. بایۆگرافیایەکی میوانەکانم ببینن و دەست پێ بکەین. فەرموو. پرۆفیسۆر دکتور هیمداد عەبدولقەهار، مامۆستای زانکۆ، لە ساڵی 1997 بڕوانامەی بەکالریوسی لە زمان و ئەدەبیاتی ئینگلیزی لە زانکۆی سەڵاحەدین بەدەستهێناوە. لە ساڵی 1999 بڕوانامەی ماستەری لە دەنگسازی و زمانی کوردی و ئینگلیزی لە زانکۆی سەڵاحەدین بەدەستهێناوە. لە ساڵی 2006 بڕوانامەی دکتورای لە زانکۆی سەڵاحەدین بەدەستهێناوە. لە ساڵی 2016 پلەی پڕۆفیسۆری لە زمانی ئینگلیزی و زمانەوانی بەدەستهێناوە. حەوت کتێبی بە زمانی کوردی و ئینگلیزی چاپ کراوە. ئێستا بەڕێوەبەری دامەزرێنەری ئاکادمیای مێگا مایند پڵەس بۆ پەروەردە و ڕاهێنان و ڕاوێژکارییە. شەرمین وەلی عەلی، مامۆستای زانکۆ، لە ساڵی 2006 بەکالریۆسی لە بەشی کۆمەڵناسی کولیژی ئادابی زانکۆی سەڵاحەدین بەدەستهێناوە. لە ساڵی 2016 بڕوانامەی ماستەری لە بواری زانکۆ و گەشەپێدانی کۆمەڵایەتی بەدەستهێناوە. خاوەنی توێژینەوە و چەندین بابەت و بەرهەمی ئەدەبییە. ئێستا ماموستایە لە بەشی کاری کۆمەڵایەتی لە کولیژی ئاداب زانکۆی سەڵاحەدین. دەست خۆش وە هەروەها بەڕێزێکی تریشمان لە وڵاتی بەریتانیاوە لەگەڵیا مامۆستا زانا حەسەن ڕاگری کۆلێژی ئێگزڵ لە لەندەن. ئەمەوێ ئەمڕۆ لێرە مامۆسای زانکۆ نەبن، یعنی ئەمەوێ زۆر زۆر ڕاشکاو بێپەردە دەستخینە ناو ئەم برینەوە بۆی کە بزانین ئەم من بوونە چییە، ئایا بابەت نەماوە لە کوردستانە لە ناو زانکۆکانە بابەت یەکپۆشی و ئەو بابەتە نەبێت کە ئێمە باسیەکەی. منەمەوەت پێ بڵێم لە جەناب تۆ دەست پێکەم، یعنی. لە بری ئەوەی بیر بکرێتەوە لەوەی کە بە ئیجباری خوێنکارێک کراسەکەی سپی بێ و پانتۆڵەکەی ڕەش بێ، بۆ بیر لەوە نەکرایەوە و بۆ ئیش لەسەر ئەوە نەکراوە کە ڕوئیای بیرکردنەوەی ئەم خوێنکارە بەرەو ئەو شوێنە بڕوات کە خۆی ئەوەندەی داڵغەی لای دەرز و دەورەکەی بێ، داڵغەی لای جلوبەرگەکەی نەبێ. زۆر سپاس کاک دەروون، سپاس بۆ کوردستان 24 بۆ ئەو داوەتنامەیە بۆ گەنگەشەکردنی ئەو بابەتە گرنگەی کە بۆتە باسی هەموو ماڵێکیش ئێستا باشە خەمیان لەبەرە. بەڕای من زانکۆ دەوری زۆر لەوە گرنگترە گەورەترە و فراوانترە تەنها لە بابەتێکی بچووک قەتیس بکرێ ئەوە باشە ئەو بابەتە باشە دێنە سەرلایانی باش و خراپەکانی لە ئەم بەڵام بەڕای من زانکۆ ئەرکی زۆر گرنگتر و پێویستتری هەیە لە پێشینەتر هەیە بۆی بکە ئەرکی زانکۆ ئەوەیە مرۆڤ دروست بکە مرۆڤ ئامادە بکە بۆ ئەو ژیانەی کە لە داهاتوو ڕەنگە بێتە پێشی ڕوبەڕووی ببێتەوە مرۆڤ کەسایەتی بۆ دروست بکە و زیاتر گرنگی بە ناخ بدا نەک بە ڕووکەش و بە ڕوخسار. زانکۆ دەبێ ببێتە کانگایەک بۆ پڕۆژە، بۆ بیرۆکە، بۆ ئەوەی ئەو دامەزراوە حکومی و ناحکومی و کۆمەڵایەتیانەی کە بە دەست گرفتەوە دەناڵێنن ئەو چارەسەر. قسەیەکی کاکڵەی زۆر زۆر سەرنجڕاکێشت کرد، وتت زانکۆ ئەبێ گرنگی بە ناخ بات نەک بە ڕوخسار. نەک بە ڕوخسار و ڕووکەش. پێشتر بە ناخ بدا دوایی دێتە سەر ئەوە. بەڵام ئەگەر باشە پێت وایە پێت وایە گرنگی بە ناخ نەیراوە بۆیە گەیشتۆتە ئەو حاڵەتەی کە کۆکرێتەوە لەوەی کە ئەم کچە بێ کراسەکەی شین بێ و پانتۆڵەکەی سەوز بێ و بەڕای من ئەوە یەکێک لە هۆکارەکانە کە گرنگی بە ناخ نەدراوە زیاتر بە ڕووکەش دراوە ئەوە نەک تەنها لە زانکۆی سەڵاحەدین لە زۆربەی زانکۆکان بەڵێ بەڵێ بەڵێ. تەنانەت لە وەزارەتی وەزارەتەکان و لە دەزگاکانی حکوومەتی تریش ئەوەندەی گرنگی بە لایەنی ڕیکلامی ئیشەکان دەدرێ ئەوەندەی گرنگی بە لایەنی ڕووکەش دەدرێ ئەوەندە گرنگی بە عومقەکە و بە قوڵایی و بە ناخەکە نادرێ. باشە هۆکارەکەش ئەمەیە تۆ پەلکێشمەکەی بۆ بابەتێکی تر من ئەمێ ئێومانانیش قسە بکەن پێم وابێ بەشێکی زۆرتان خوێندکارن بابەتەکار ئەمەشە بۆیە خودی خوێندکارەکە ئەوەندە گرنگی بە لە شولار و ڕوخساری ئەیات گرنگی بە ناوەی نایە. ئەوە ڕەنگە لە پەروەردەوە دەست پێ بکا کە پێش ئەوەی بێتە زانکۆش وا پەروەردە کراوە کەواتە کۆی سیستەمەکە گرنگی بە ناخ نادا بەڵکو بە ڕووکەش دەدا. کۆی سیستەمەکە کەسایەتی بۆ قوتابی دروست ناکە بۆ خوێندکار دروست ناکە مەبەستم ئەوەیە خۆی مەنهەجی خوێندن ئەگەر چەندی بەرتەسک بکرێتەوە ئەو کەسایەتیانەی کە لەو مەنهەجەوە دەردەچن وەکو دەڵێ output ەکەی ئەوە بەو شێوەیە دروست دەبێت کە بیرکردنەوەی تەنها یەک line یەک هێڵ دەگرێ و دەوروبەری خۆی نابینێ دنیا نابینێ بەڕای منیش ئەو پوختکردنەوە و چڕکردنەوەی focus و تەرکیز لەسەر با بڵێن مەنهەج و لەسەر هەندێک شتی نەوعەن ما بە زۆرە ملێ سەپاندن دەبێتە هۆی ئەوەی کەسایەتێکی هەم ڕاڕا هەم باش ینی وەکو ڕێگری بکە لە ڕاجیایی باش باشێکێک لە مبەڕیرەکانی ئەوەی کە باسەکرێت لەسەر بابەت یەکپۆشی ئەوەیە کە ئەو بەڕێزانی کەوا بیرەکەنەوە پێیان وایە کە ئەمە بەم بە یەکپۆشی یەکسانی دروستە بێت. ئایا بە یەکپۆشیە ئەو یەکسانیە دروستە بێت؟ من دەڵێم بە دڵنیایەوە نەخێر. بۆ؟ لەبەرەوەی یەکپۆشی جۆرێکە لە کۆنتترۆل هەر کۆنتترۆڵێکیش بێ خراپە چکە سروشتی مرۆڤ ئەوەی ئازادە سروشتی مرۆڤ مرۆڤ بە ئازادی لەدایک بووە دەبێ بە ئازادیش بژی ئازادی ڕاستە سنووری هەیە تا ئەو شوێنەی دەگاتە سنووری ئازادیەکانی بەرامبەر بەڵام خۆی هاوشێوەکردن و قەتیسکردنی ژیان لە چەند ڕەنگێک ئەوە کوشتنی مرۆڤە کوشتنی تاکە کوشتنی داهێنانە. شوێنێکی دنیا باوی ئەم شتە ماوە؟ باو بە گوێرەی کللتور دەگۆڕێ لە کللتور research ی زۆر بۆ بۆ پەروەردە ڕەنگە تا ڕادەیەک هەبێ بەڵێ تا پەروەردە هەیە ئەوە ڕەنگە بڵێ قوتابیەکە لە مەرحەلەیەکە پێویستی بە زەبتکردن هەیە نەک بە کۆنتترۆلکردن بە ڕێکخستنی هەیە تاکو گەورە دەبێ بەو شتە بەڵام لە مەرحەلەی زانکۆ من پێم وایە ئەوە بەڕاستی شتێکی باش نییە ڕەنگە لە شوێنی خۆی نەبێ بەڵام وەکو مەبدا دەکرێ ڕێکاردا بندرێ ڕاست لە هەندێک شوێن پێی دەڵێن dress code dress code policy واتە سیاسەتی جلوبەرگ دەڵێی ئەو شتانە دەبێ ئەوانە نابێ وەنیە بەڵام ناکرێ بڵێ ئەو ڕەنگە و ئەو ڕەنگە ناکرێ بڵێ لە شوێنێک بڵێ جلی کوردی قەدەغەیە بەڵێ کە ئەوە بەڕاستی ئەوە شتێکی خراپە یانی. یانی قسە و باسی زۆر لێکەوتۆتەوە لە هەندێک لە زانکۆکانی دەوروبەری شارەکانی هەولێر و سلەیمانی حتا هەندێک خوێندکار بۆی نووسیوم ئەڵێ سەرۆکی زانکۆکەمان ئەیەوێ بابەتی یەکپۆشی بەرەو باڵاپۆشی بەرێ. یعنی ماندێ سەرۆکی زانکۆ ڕاست بێ یان نا تاوە بێ یان نا. مەسەلەن وتوێتی جلی کوردی و نازانم جلی ئەوە قەدەغە بکرێ نازانم چیانی هەستەکەی تر وردە وردە مبالغە لەم بابەتاکرێ بە ناوی یەکسانیەوە هەستەکەین ئەچینە ناو باب هەندێ بابەتی تر. من من پێم وایە یەکسانی هیچ کەم ناکاتەوە لەبەر چی؟ لەبەرەوەی ئەو کەسەی دەوڵەمەندە دەچێت ئەگەر کراسی با بڵێن سپی و پانتۆڵی ڕەش بێ ئەو دەچێت مارکەکە لەبەر دەکا ئەو دەناچێت لە کەسێکی ئاسایی لەبەر ئەچێ کراسێکی سپی تۆن لەبەرەکە مارکە هەموو مارکە لەبەر دەکا کەواتە لەلای ئەو سپی و ڕەش هەر مارکەیە ئێستا خۆی مۆدیلەکەش بەرەو سپی و ڕەشە یعنی بە مارکەکانیش هەر بەوە بەرەو کەمترین ڕەنگ دەڕۆن. بەڵام ئەوەی کە کەم دەرامەتە هەر بۆی دەمێنێتەوە بچێتە لای ئەو خەیاتە جەلەبیەی کە شتەکان ڕەنگە بە هەرزانترین شێوە دروست دەکەێت خۆ خۆ سیارەکان ناکەیە یەک پۆشی یەک یەک ڕەنجی لەبەرەوەی مرۆڤ بە ئازادی لە دایک زانکۆ شوێنی ممارەسەکردنی ئەو جیاوازیەیە ئەو ئازادیە بەڕای من ئەو ئازادیە کە ئێستا ئەگەر لەو مەرحەلە عمریە لەو قۆناغی تەمەنە پێی نەدەی ینی ئازادی ئەوی پێ نەدەی چی لەبەر دەکا چۆن ئازادی ئەوەی بدەیت چۆن بیر دەکاتەوە چۆن ئازادی ئەوەی پێدەدەی بیرۆکەیەکی داهێنەرانەی نوێ هەبێ بیخاتە ڕوو. دەست خۆش دووبارە بەخێربی. پێش و دوامان نییە ئەمە بڵێ بۆ پیاوەکە و پێش هەندێ جاری وایە جاری وایە میوانەکانم ئافرەتن پیاوەکە لە ئەخیرای تر دڵی لە خۆی دا ئەگەر ناڕازیشی بە مۆنتاج ئێمە پاش پێش یەکەی زۆر زۆر بەخێربی. پرسیارەکەی من ئەوەیە بۆچی ئەم بیرە لە ناو زانکۆکانە هەتا لە پێش زانکۆشە لای خوێنکار دروست نەکراوە کە تۆ چی بۆ زانکۆ بۆ خوێندنە چی بۆ شوێنێکە چی کە ژینگەی داهێنانی خۆتی تیا گەورە بکەیت بۆ ئەوە ناچی ئەرزی عەزەڵاتی جل و بەرگ و پارە و سیارە و چوزانم جوانکاری و چی و چی بکەیت بۆ ئەم بیرە نەچەسپاوە لای خوێندکاران وا گەیشتۆتە ئەو شوێنەی کە هەندێ سەرۆکی زانکۆ ئەڵێ ئەڵێ بەڕاستی ئیتر بێزار بووین لە جلوبەرگ و لە تەسەروفی خوێندکار بۆیە قەرار یەک پۆشی. زۆر سپاستانەکەم سپاس بۆ بەرنامەی دەروون دیاردە بەڕاستی بۆ کەی 24 بۆ سەرجەم بینەران و بیسەرانی کەی 24 بابەتێکی زۆر زۆر گرنگە لێرە کۆمەڵێک پرسی دیکە دێتە ناوە کە من پێم وایە زۆر کەم قسەی لەسەر کراوە بەس من لێرە بەر لەوەی جوابی پرسیارەکەی جەنابت دەمەوە بە پرسیارێکی دیکە دەست پێ یەکەم خۆم. پرسیارێکی سەرەکیم هەیە ئاراستەی وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی حکوومەتی هەرێمی کوردستان یەکەم. بەڕاستی بە چ پێوەرێک وەزارەت زانکۆکانی سەرپشک کرد لەوەی چ بڕیارێک دەدەن یەک پۆشی بە یەک نەپۆشی بێ؟ بۆچی ژینگەی کۆمەڵایەتی هەرێمی کوردستان ئەوەندە دەڤەر و شوێنەکانی لێک جیاوازە؟ ئایا زانکۆی سەڵاحەدین کە لە هەولێر وەک زانکۆی سۆران وەک زانکۆی دهۆک زانکۆی سلێمانی ڕاپەڕین با ناوەکان لەبیر نەکەین چەرمۆ زاخۆ کەلار ڕانیە کە ناوی ڕاپەڕینە سۆران ئەوەندە پێگە کۆمەڵایەتەکانیان لێک جیاوازە ئایا ئەمە کۆمەڵگایەک ئەوەندە نایەکانگیرین؟ تا ئەوەی وەزارەت خۆی نەتوانێت بە شێوەیەکی سەنترالیزم جێبەجێ بکە یا خۆی قەرعاتی پێ نییە زاری پرسیارەکە بێ لێرە دەست پێ بکەین ئەوە پرسیارێک بەڕای من پرسیارێکی دیکە هەیە کە بەڕای من دیسان زۆر گرنگە ئێمە قسەمان لەسەر چێە لەسەر زانکۆ زانکۆ شوێنەکە ئێمە زانی مەڵبندێکی معریفە مەڵبندێکی معریفەیەک لە ئامانجە گرنگەکانی چییە توێژینەوەی زانستیە بە کام بەڵگە و ئارگۆمێنت توێژینەوەی زانستی بڕیارێکی وادا تۆ دەبێ بەڵگەت هەبێ بەڵگەی زانستی تۆ زانکۆیت کاری تۆ توێژینەوەیە پێم بڵێ لە کام زانکۆی کوردستان توێژینەوەیەکی وا ئەنجام دراوە پێمان بڵێ بەڵێ بە یەکپۆشی لە زانکۆکاندا زانکۆ ئەو ئامانجە هەڵ ئەگرێ ئەو پەیامە هەڵەگرێ کە لەسەری بنیاد نراوە کە بریتە لە چی لە ئامانجی بەرهەمهێنانی مەعریفە. جوانە کرد ینی ڕاستەکە ینی خۆ زانکۆ خۆی یەکێک لە وەزیفەکانی توێژینەوەیە یعنی بۆچی ئەم ساڵ تەرخان نەکرا بۆی کە بە ئیجباری لە هەر زانکۆیەک دە توێژینەوە لەسەر ئەم بابەتە بکرێت؟ یەک توێژینەوە بکە. کورە کاکە یەک توێژینەوە بکە. یەک توێژینەوە لە زانکۆی سلەیمانی لە زانکۆی بۆم بسەلمێنێ ئەگەر یەکپۆشی جێبەجێ نەکرێ، زانکۆ ئامانجەکەی ناپێکێ کە بریتییە لە بەرهەمهێنانی مەعریفە، توێژینەوەی زانستی، بیرکردنەوەی داهێرانانە، بەشداریکردنێکی کارا لە بوارە جیاجیاکان. با پێم بڵێ یەکێک لەو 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 توێژینەوانەمان با پێ بڵێ تۆ زانکۆیت کاری تۆ توێژینەوەیە کوا ئەم توێژینەوانە؟ من لێرەوە دەست پێەکەم ئەجا بینە سەر ئەوەی کە زانکۆ پێویستە چ ڕۆڵێکی هەبێ ئێمە ئەزانین کە زانکۆ کۆمەڵێک پێگە و ئامانجی هەیە ئینتاجی معریفە بە دەرەجەیەک توێژینەوەی زانستیە و هەروەها دەوری زانکۆیە لە گەشەپێدانی کۆمەڵایەتی و گەشەپێدانی کۆمەڵگا کە ئەوە دووچەمکی زۆر لیک جیاوازە کامەمان هاتوین ئیشمان لەسەرمانە کردووە ئایا ئەوە کێشەکەی ئێمەیە؟ یا ئێمە بە دوای کۆمەڵێک دکتۆر وتی شتی ڕواڵەتی من ئەڵێم کۆمەڵێک شتی quantity بەقەدەوەی بە دوای quality یا بگەڕێ ئەمە quality نی ئەمە quali ئامانجی زانکۆ بێ بریتی بێ لە چی؟ لە ڕۆڵی زانکۆ لە خزمەتکردنی کۆمەڵگا. پێت وایە زانکۆ بەر لەوەی ئەم بڕیارە بات کە ئێوە بڕیارەکەتان هەر بەڕاستی زۆر زۆر بێ ئەرزش کرد ینی پێت وایە کە چەندین هەنگاو هەیە کە ئەبواە بینایە بیری لە چەندین بیرۆکە و ئەفکار بکردایەتەوە بیری لەوە بکردایەتەوە کوا توێژینەوەکان نەکرد توێژینەوە لەسەر ئەم بابەت یعنی ئێمە تەسەور کە دکتۆر ئێمە بەرنامە دروست دەکەین بڕواتە بێ بۆ هەندێ بابەت محتاجی توێژینەوەیەکی هەر بابەتی کۆمەڵایەتی ئاسایی یعنی بابەت لەسەر ناو ناو هەر لە کوردستانە توێژینەوەیەک نییە لەسەرەوەی کە سلەیمانی و هەولێر و دهۆک و هەڵەبجە بەرەو تەعریبی ناو ئەچێ یعنی لە سا 50 بۆ سەرەوە ناوی کوردی نانرێت توێژینەوەیەک لە زانکۆکانان نیە لەسەر ئەم بابەتە توێژینەوەیەک نییە لەسەر مۆزۆعی مەزاجی شۆفێر و ینی هەندێک توێژینەوەی توێژینەوەی زۆر زۆر ئاسانە. یعنی زۆر گرنگە کە هەبێت واقعەکانی کۆمەڵگات بۆ دەخاتە ببینین. ڕێگە چارەت پیشانەیە. ڕێگە چارەمان پیشانەیە کە چی نییە یەک دنیا هەنگاوی تر هەیە کە زانکۆ بە بۆچوونی جەنابتان ڕێگەکەی خۆی ون کردووە ئێستا گڕگڕ لەم هەموو بابەتە هاتۆتە سەر جلوبەرگ. ئەمە لەلایەک، لەلایەکی دیکە هەر بڕیارێک کە دەرەچێ جەدوایەکی هەیە. جەدوا چییە؟ زەڕوڕەتی بوونی ئەم بڕیارە. ئایا هەر بەڕاستی ئەوەندە زەڕوورە؟ ئەمە وامان لێیە کە ئامانجەکانی زانکۆ زەڕوورە با من پرسیارت لە تۆ بکەم. من بەر لەوەی جوابی ئەوە دەم پێت ئەڵێم ئەڵێم چ زەڕوورەتێک وا ئەکات لە چ زانکۆیەکی جیهانە لە هارفاردەوە لە کامبرجەوە لە کام زانکۆ پێم بڵێ لە کامەیان یەک پۆشی جێبەجێکرێ ئایا بە نەبوونی یەک یەکێک لەو زانکۆیانە پێوەرەکانیان بریتە لە یەک پۆشی پێوەری پێکانی ئامانجی مەعریفی و ئەوەی کێمە ناومانەوە ئینتاجی مەعریفەمانە هەر بەڕاستی یەکێکە لە پێوەرەکانی دروستبوونی زانکۆکان؟ بێگومان نەخێر. زانکۆیەکی وەکو زانکۆی سەنگافورە. سەنگافورێکێکە لە وڵاتانی جیهانی سێم. بەڵام بەچی ناسراوە؟ بە دوورگەی مەعریفە. بۆ؟ بەچی؟ بە فەزلی زانکۆکانی. ئایا بە یەکپۆشی؟ یان بە quality؟ گرنگیدان بە زانکۆ نەک بە تەنها quantity. بیرمان نەچێ quantity ش گرنگە، بەڵام لەگەڵیدا ئەگەر quality نەبوو تۆ گەشەپێدانی کۆمەڵایەتی ڕوو نادات. تۆ تەنها ناتوانی لە یەک لایەنی مادیەوە ئیش قسە لە بەس بیر لەوە بکەیت تۆڵە جیاوازی چینایەتی ناڵم بە چ پێوەرێک جیهازی چینایەتی نایەڵیت؟ بە کام پێوەر؟ پێم بڵێ. وەک دکتۆر باسی لێوە کرد ویستم پێشتیش قسەی لەسەر بکەم. باشە من ئەمڕۆ قەمیسێکی سپی لەبەرەکەم قەمیسێکی سادە بەیانی بڕاندێکی دیکە لەبەرەکەم ئا لەبەرەکەم نازم چی لەبەرەکەم بەچی ئەمە جیاکەمەوە ئەوە یەک دووەم ئەمە کاتێک شتێکی تر هەیە کە دەمەی لێرە جیان باسی بکەم ئەوەیە کە خراپترین سیستەمی پەروەردە بریتە لە سیستەمی تەلقیندان تەلقیندان چییە؟ ئەوەیە کە من هەر شتێک بە تۆم وت وەکو توتی بێ بەدوام بڵێ سیستەمی بە توتیکردنی مشتەمە ئێ من دەبێ وا بکەم یا وا لە تاک بکەم وا لە گەنجێکی سەر 18 ساڵ بکەم تەلقینی ئەدەم لەبری لە خوار 18 ساڵ دەیهێنە فێری ئەکام تا بتوانێت لەسەر پێی خۆی بستێ بێتە خاوەن بڕیار کەسێکی بیرکەرەوە کەسێکی ڕەخنەگر کەسێکی داهێنەر کەسێکی نوێخواز هەوڵ بدە کەسێک بێ ڕازی نەبی بەوەی کە هەیە، بەردەوام بەدوای بیرۆکەی تازە و جگە لەوەی ئەیگونجێنێ لەگەڵ کۆمەڵگاکەی خۆی، هاوشانە لەگەڵ پێشکەوتنە جیهانیەکاندا. چۆن وا لە گەنجەکەی کاتێکا هەموو ئەمانەی ببەستیتەوە بۆی ئەگەر تەڵەبە بەیانی بێتە ژوورەوە من پێی بڵێم ئەو بۆ قەمیسی سپی لەبەر نیە هەستە بڕۆ دەرەوە ئەمە یا لە جیاتی پێ بڵێم کوا دەفتەرەکەت کوا کتێبە کوا بزانم حەزوو ئەوە چی بووە چیت خوێندۆتەوە لەسەر ئەم بابەتەی کە مەسەلەن ڕۆژی پێشوو بۆم دانا لە PowerPoint ەکە لە مەسەلەن لە هەر شوێنەکە لە جیاتی ئەمەی لێپرسم ئەمە ئەمە کام پێوەرە پێمانەڵێ کە ئەمە ئامانجەکەیەتی. دەست خۆش زۆر ورد دەستان خستە برینەکەوە قسەم بۆ بکۆ با ئەو خانمە بەڕێزەیە خۆشحاڵم کە بەشێکی زۆر لە ئەم بەڕێزانیانە قسە بکەن ئێستا ئێمە خزمەت. زۆر باشە هەر وەکو تاقیبەن ئەگەر تۆ لە شوێنێکی ئاسایی لە ماڵی خۆت بتەوێ پرۆژەیەکی بچووک بکەی ئامادەکاری بۆ دەکەی بالضبط. پلانی بۆ دادەنێی هەست دەکەی ئەمن ئەو بڕیارە نامەوێ بێ ئەرزشی بکەم دەستیان خۆش بێ کە بیریان کردوەوە دەستیان خۆش بێ کە کاریان کردو بەڵام کەم کورتی تێدا لە پلاندانانەوە لە ڕاوێژکردنەوە بەڕاستی بە پێی ئەحسایی زانکۆ چەند کەس بەشداری کردووە 11450 کەس بە تەقریبی دەڵێن کۆی ئەگەر شتێکی ڕسمی بێ دەبێ ڕقەمەکە دقیق بێ بە تەقریبی 11450 کەس بەشداری کردووە لەو ڕاپرسیەی کە زانکۆی سەڵاحەدین کردوێتی خۆی ئەگەر بێ سەر بنەمای زانستی دروستکردنی ڕاپرسی وەکو مامۆستاش گوتی. دەبێ مبرر هەبێ، پاساو هەبێ بۆ ئەنجامدانی ئەو کارە، پاساوەکە ڕوون کرابێتەوە لە سەرەتا، ئەوجە دوایی پرسیاری بۆ دابنێی، هەر پرسیارێکیش دەبێ بچێتە چەند کەسێک، بچێتە لای چەند شارەزایەک بۆی بزانن ئەو پرسیارانە ئەو ئامانجانە دەپێکن یان ناپێکن، یان پرسیارەکان ئاراستەی ئەو کەسانە دەکەن کە جواب دەدەنەوە بە چ ئاراستەیەکدا بڕوا. 11450 کەس بەشداری کردە بەڵام لە چەند لە کۆی 25081 کەسی قوتابی زانکۆی سەڵاحەدین. کەواتە بەشداریکردنەکە لە نیوەش کەمترە. لەو 11450 کەسە چەند کەس بە بەڵێ جوابی داوەتەوە؟ 8816 کەس جوابی داوەتەوە کە لە 11 هەزارەکە دەکات 1970 بەڵام ئەگەر لە 25081ەکە حسابیکەی دەکاتە 35 لە 35 تۆ ناتوانانی ڕێی 35 لەسەر هەموو فەرز بکەیت. جگە لەوە ئەو جۆری ئەو پرسیارانەی کە دانراوە ئەگەر پرسیاری یەکەم تەمەشا بکەیت دەڵێ تا چەند لەگەڵ یەک پۆشی ئەو تا چەندە بە بەڵێ و بە نەخێر جواب نادرێتەوە تا چەند بە ڕێژە جواب زۆر خۆی دروستکردنی ڕاپرسی هەندێک بنەمای خۆی من پێم وایە خودی زانکۆ کە خۆی ئەبێ ناوەندێک بێت بۆ ڕێنماییکردنی هەج نا هەر شوێنێکی تر کە ڕاپرسی ئەکات خۆی بۆ خۆی ڕاپرسیەکەی لە ژێر پرسیارە لە ژێر پرسیاری ئەوە پرسیارەکانم لەبەر دەستە ئەوە ئەوە بدایەتەکەیتی کە تەنها دەڵێ کەمکردنەوەی چینایەتی با بڵێن جیاوازی چینایەتی بەس ئەوەیە هەدەفەکە هەر ئەوە نووسراوە بەس پرسیارەکە بیخوێنەوە دەڵێت تا چەند لەگەڵ یەکپۆشی قوتابیانی بەڵێ نەخێر طبعا ئەگەر بڵێ نەخێریش هەر دەبێ پرسیارەکانی تر جواب بدەیەوە ئەو بەو شێوەیە دانراوە خراپتر نە با بزانم ئەم خانمە بەڕێزە ئەوێ قسەی چیمان بۆ زۆر زۆر بەخێر بێ قوربانە بم بژی جانەکەم جان من هیچ پرسیارە لێ ناکەم فەرموو چونکە خۆت دەرسە بەرز سپاس کاک دەروون وەڵاهی با یەکسەر لەو بابەتەی مامۆستاوە دەست پێ بکەم کە لەسەر ڕاپرسیەکە من پێتان ئەڵێم بەڵگەتان چییە ئەو ڕاپرسیە تەنها قوتابی جوابی یابێتەوە لینکێکە بڵاو کراوەتەوە ئێمە هەمومان کۆدمان هەیە هەمومان هەویەمان هەیە لە زانکۆ بە ئیمکانیەتتر نییە بۆ ئەوەی دەنگدانێک ڕێک بخا من وەکو سەرچاوەیەکی مرۆیی ئامادەمە ڕووم لەسەر سندوقەکان وەکو خۆبەخش کارەکە ئەنجامەیەم شوێنمان هەیە ئیمکانیەتی مادی پێویست نییە با وڵاتێکی وەکو ئەمریکا بە یەک ڕۆژ دەنگدانەکە ئێمە دوو سەعاتیشمان ناوێ وەرە با دەنگدانێکی حەقانی ڕاست و دروست باشە تۆ تۆ قوڕم بەسەر دەردی دەردی کورد دەڵێ یعنی لەم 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 هەڵبژاردنەشا پێت وایە تەزویر کراوە؟ یعنی خۆت بڕیار بدە من بە تۆڵم بەڵگە چییە هەمووی قوتابی بێ؟ بەڵگە چییە مامۆستا؟ فەرمانبەر دەنگی یاوە. بەڕای من هیچ بەڵگەیەک ناتوانێت چونکە من دوێنێ پڕم کردەوە. ئەم بۆ خۆم هەر بۆی پێش بێمە بێمە بەرنامەکە ئێستا دەشتوانی ئێستاش بیکەوە ئێستاش دەتوانانی دایک و باوکی تەلەبە ئاخر مافی تەلەبەیە ئەمە مافی کەس نییە هەرچەند لە زانکۆ گوتیان باو شایەدی بدەن گوتیان فەرز کراوە جیا کراوەتەوە بەڵام نەخراوەتە ڕووشتەکان وردەکاریەکە من نازانم من قسەی ئەوان دەکەم کە ئەوان لێرە نین دەبێت لای ئەوان ئەتوانی پڕیکەیتەوە فەرموو لە کاتێکا هیچ ئەمن ئەم بۆ خۆم دوێنێ پڕم کردەوە ئەم بۆ خۆم دوێنێ پڕ کردەوە کە مامۆستام مەفروزە نەتوانم جواب بدەم مەفروزە نەتوانم ئەمە یەک ئەمە خەلەلێک دوو من پێ بەو مامۆستا بەڕێزانە ئەڵێم ئەم بەڕای ئێوە ئەم بڕیارە بڕیارێکی تاکلایەنە و دیکتاتۆرانە نییە؟ بۆ؟ تۆ وەکو مامۆستایەکی دەروونی تۆ وەکو کەسێکی زانستی بانگ کراون ڕاوێژتان پێ بکرێ بێ زەحمەت ئێمە ئەم بڕیارە ئەیەین لایەنی سلبی و ئیجابی ئەم بڕیارە چییە؟ پێتان وتراوە؟ لە کاتێکا من ئێسە پێتەڵێم ئەم بڕیارە یەک خەلەل چارەسەرەکە ئەو خەلەلەش ئەوە نییە کە ئەوان باسیەکەن چینایەتی لابات شتێکی کێیە ئەوان خۆیان شتەکەی کە چییە؟ کاک دەروون من ئێستا پرسیارم کردو لە قوتابیانی زانکۆی سەڵاحەدین 30هزار تەلەبەیە وایە کاک یوسف 5000 تەلەبەیە من پێتەڵێم تۆ وا دانێ دە هەزاری تەواوی ساڵەکەی ئەتوانی یەک دەست جل لەبەرکە دە هەزاری ئەمە سەدا چەنەکە سەدا لەوانەیە دە بکە من تۆ بڵێ سەدا سی باشە ئەم سەدا سیە لەم بارە هەژاریایە تۆ چی ئەکەیت طبعا ئەمە بۆ ئەچن سەدا هەشتاکە ئەهێنە ئاستی سەدا چلەکە سەیکە ئەیهێننە ئاستی سەدا چلەکە سەدا سیەکە سەدا سیەکە بەرز ناکەنەوە بۆ ئاستی 80% قوتابیە ئەوانەی باریان باشە بۆچی ئەزانی بۆ لەبەروی ئەمە ئیمکانیەتی زانکۆی سەڵاحەدین نییە چینایەتی چاکات لەبەروی ئەرکی ئەو نییە کە ئەرکی ئەو نییە ئیمکانیەتی ئەویش نییە ئەزانی ئەمە دروشمی کێیە ئەمە دروشمی حزبێکی حزبی پارتی دیموکراتی کوردستان حزبی یەکێتی نیشتمانی کوردستانە کە بڵێ من ئەتوانم چینایەتی لابەم ئەمە دروشمی زانکۆ نییە ئەمە ئەرکی زانکۆ نییە. چوزانم قسەی حکومەتە، قسەی وەزارەتێکە، قسەی چوزانم سەرۆکی وڵاتەکەیە. وایە ئاخر کاک دەروون سەیرکە کاتێک تۆ تۆ ئەرکی تۆ تەنها پەیام گەیاندنە ئیمکانیەتیشت هەیە پەیامەکە بگەیەنی وایە؟ ئەتوانی بەڵام زانکۆ چونکە ئەرکی ئەوە نییە چینایەتی لابات ئیمکانیەتیشی نییە لایبا. جوان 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 چۆتە ناو ئەو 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 detail ەوە جەنابت خوێندکاری کوێی؟ خوێندکاری کۆلێژی پەروەردەی زانکۆی سەڵاحەدینم. زۆر زۆر نمونەت زۆر بێ نمونەت زۆر بێ کاک دەرون ئەبێ مەجالم بە باش باش هەنێ خاڵ هەیە زۆر بە دڵ بۆی دانیشتم نووسیومە ئەبێ ئەبێ باش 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 خۆشحاڵە بوو. ئەم بڕیارە من لە ئێوە ئەپرسم گۆڕینی ڕەنگە یا گۆڕینی شێوازی جلوبەرگە؟ ئەو قوتابیەی کە قاچی کچەکەی بینیبوو فۆڕمات بووبوو مێشکی، ئەم کچە جوانەمان ئەم جارە بە تەنورەیەکی کورتی ڕەشەوە یەتەوە بەردەمی ئەم کاکەیەمان دووبارە ئەکەوێت. ئێ وایە یان نا؟ وایە باش باش. ئەمە ئەم کێشەیەشتان چارەسەر نەکرد. باش. ئەمە بابەتێکی تر. من یەک شتی تر ئەڵێم و لە کۆتای ئەو شتە تەسەورەکەم تۆ بەزەیت بە تەلەبەیا بێتەوە. دوو ساڵی ڕەوزە تۆ دوو ڕەنگە بۆ دیاری کراوە. 18 ساڵی خوێندنی مەکتەب تۆ چوار ڕەنگە بۆ دیاری کراوە سپی و ڕەساسی شینی کاڵ و نیلی لە مەنتیقەی سلێمانیش ڕەش و سپیە دوو لایەنە دوو ڕەنگی جیاوازە لەوەشە. لە بڕۆیتە کولێژ تۆ چوار ساڵ ڕەش و سپی لەبەرکەی من یەک پرسیار لە تۆ کەم کاک دکتۆر چ شتێک زۆر مهمە کاتێک ئەم بەیانە ئەم ئەم دوای ئەوەی کە خوێندن تەواوەکەی کە ئەتەوێ بڕۆی CV یەک بەری بۆ هەلی کار بۆ چاوپێکەوتن لە چاوپێکەوت نا چ شتێک مهمە جلوبەرگ چەند مهمە چەند point ێکی گرنگە تۆ تەسەورەکەی تەلەبەیەک 18 دانە ساڵ شەش ڕەنگ بناسێ بەیانی بڕوا بۆ چاوپێکەوتنی کار تەسەورەکەی دەست بۆ چ ڕەنگێ با لەناو ئەو کانتۆرەیە هەر بۆ ئەو شەش ڕەنگەی ناباتەوە. چەپڵەیەکی قسەکانی تۆ دەست. تۆ تەسەورەکەی دەست بۆ سوور بەرێت ئا ئێمە هەموومان لە سوورە ترسین لەبەریکەین هەموومان شەرمەکەین لەبەرەی هەموومان بە شین و نیلی و ڕەشمان ناسیوە. باشە تۆ تەسەورەکەی ئەم ئەم مرۆڤە کە تەمەنی 22 ساڵە فەرز کراوە بەسەریا ئەم جلە و ئەم جلە ئەبێ لەبەرکەی دواتر کە ڕۆیشتە دەرەوە تەسەورەکەی تەنسیقی بزانێت تەنسیقی جل بکات ئەمە لایەنە دەروونیەکانی تەلەبەیە ئەکرێ مامۆستا باشتر بزانێ خۆ ئەگەر مامۆستایان ببردایە پرسیان پێ بکردایە دڵنیام ئەو شتانەی پێ ئەوتن بەڵام پرسیان پێ نەکردووە بۆیە پێت دەڵێم بڕیارێکی تاکلایەنەیە. یەک قسەت کرد ئێستا ئێمە خزمەتی جەنابیشت یەک قسەت کرد نازانم تۆزێک قسەکەی سێبەری هەبوو دوو ینی سێبەرێکی هەبوو بۆی کەوتی ئەمە ئیشکردنە لەسەر گۆڕینی جۆری جل نەک ڕەنگی جل وەکو جەنابی وتی وتی ئەو خوێنکاری کە لەبەر قاچ و قولی تەلەبەیەکی هاوڕێیەکی نازام دەرزی بۆ نەخوێنراوە چی بانی ڕاستەکە بە تەنورەیەکی ڕەشی کورتی جوانەوە چێ ڕەنگە تۆزێ سەرنجڕاکێشتریش بێ مەبەستی ئەوە چییە من تۆزێ تێنەگەیشتم. مەبەستی ئەوەیە ڕەنگ بە تەنها بەس نییە بۆی ئەوە ئەوەی باسی لێوەکان ڕەنگە ئەوەی باسی لێوەکەن ئەو جلوبەرگە نییە کە پێویستە زانکۆی پێ بناسرێتەوە بۆ نمونە من لەگەڵ ئەوە نیم زانکۆ حەرەمێکە کۆمەڵێک مەبادی هەیە لەسەر مەبادی ئانا ئەڕوا من ناچم عەزیە لەبەر کەمی حەفلە بێ من ناچم جلی جلی بۆنە ئاینیەکان و سیاسیەکان و سەیرانگا و نازام چی بێنمە زانکۆ ئەبێ ئەوانە کۆنتترۆل کرێ نەک ئەوەی تۆ دانیشی بەس ڕەنگ پێم بڵێ و پێشم بڵێ جلی کوردی نابێ لەبەرکەی باشە جلی کوردی نابێ عەبای خەلیجیە بێت بۆ عەبای خەلیجیە بێت بڵێ ڕەشە ئایا ما بێت ئایا من لێرەش کاریگەری لەسەر کولتوور و لەسەر ناسنامەی تۆ نییە؟ باش چ پێوەرێکت هەیە بۆ ئەمە؟ جان. وتم 80% تەلەبە ئاست باشەکە دە ئەبەزێنێتە ئاستی سەدا بیستەکە بۆ ئەوەی ئەم سەدا 20 تەلەبەیە ئەو هەستە دەروونیەی کە ناخۆشەی کە لە ماوەی ئەو چوار سەعاتی دەوامە هەیە نەیمێنێت بۆ یعنی چیەکە ئاستە باشەکە یەنێت ئاستە نزمەکەوە ئەمە چی دروستەکە وتم 10هزار تەلەبە باری دەروونی خراپە 20 هەزارەکەی تری باشە باش تۆ وا ئەکەی لێرەیە سەدا سەدی تەلەبەکان واتە هەر سی هەزارەکە هەر 25 هەزارەکە ئاستی دەرونیەکی خراپیان بۆ دروستەکەی لە بەرامبەر 100 هەزار تەلەبەی زانکۆکانی تر. ئیزافەتەن لەسەر قسەکانی. 10,000 تەلەبەمان باری دەروونی باش باش قسەکەی تۆ ئەوەیە باشە من بە دیوێکی ترا و پرسیارەی خانم لە تۆکەم باشە بۆ ئەوەندەی تەرکیزەکە لەسەر جلوبەرگە و پێی وایە ئەگەر ئاستی. دەروونی لە ڕووی هەژاریەوە بە حساب هینی ئەم 10هزار تەلەبەیە خراپە و پانزەی باشە باشە بۆچی لە ڕووی زانستیەوە لە ڕووی دەروونناسیەوە و ئەم خوێنکارانە تەڵقین ناکرێن کە جلوبەرگ پێوەری ئەوە نییە تۆ لە بڕی من چاکەتەکەم هەرزانە دکتۆر تۆ بەزەی و بەم نابێتەوە من لە بەرۆی پانتۆڵەکەم دراوە بەزەی و بەم نابێتەوە خۆ ساڵانی ڕابردووش جلوبەرگی کاممان باش بوو من پانتۆڵ سێ جار هەڵمەگێڕایەوە باشە بەڕاستی خوم هەبوو ڕەنگە تەمەنی ئێوە نەبێت پێنج جار بنێ لە پێڵاو ئەیایەوە هەموو بەیانە بۆیاخ دەکرد اینجا هەر بۆی کە دراوی هین دیار نەبوو نفسیەتیشمان خراپ نەبوو خۆ کاتیش تەلەبەی زیرەک هەر این تەلەبەی دەوڵەمەند هەر هەبوو بەڕاستی پێدوانیە ئیشەکە ئەگەر مادەم بیر لەوە کراوەتەوە کە جەنابت باسێکی و لە کاتێکیشا وەزیفەی زانکۆ وەزیفەی چارەسەرکردنی دۆخی مەعیشەتی خەڵک نییە وەکو خۆت باسە کرد وەکو یەکێتی و پارتی و حکومەت و چێوچێ کە وەزیفەکەشی نییە بەڵام وەزیفەی ئەوەی هەیە لانی دەرونی لایەنی دەروونی خوێندکارەکانی باش کا بۆ ئەمەی نەکردووە؟ سەیرکە ئەلێرە شتێکی ترمان بۆ دێتە ناوەوە ئەویش بابەتی پرۆسەی socialization ە تەنشیئەی ئیجتیماعی بە کۆمەڵایەتی کردن کە ئەوە کاری هەموو دامەزراوە کۆمەڵایەتیەکانە لە ناو کۆمەڵگادا باش ئایا زانکۆ وەک ناوەندێکی ئەکادیمی و مەعریفی باش تا چەند توانیوێتی سەرباری لایەنی فێرکردن کە ناوی ناوە تەعلیم بابەتی بە پەروەردەکردن و پێگەیاندنی کۆمەڵایەتی لەبەرچاو گرتووە. ئایا ئیشی مامۆستا ئەوەیە تەنها مەرزەمەیە بدا بە تەڵەبە لەبەری کا و دەرچێ و بڕوا؟ یا ئەوەیە تەڵەبە فێر کا چۆن بیر کاتەوە، چۆن ڕەفتار خۆ کا، ئەوە باشە چۆن. بیریان بە بۆچوونی من وەکوو میدیاکارێک ئەوە باشە بیریان لەوە کردۆتەوە دۆخی دەروونی هەندێ تەلەبە بەهۆی هەژاریەوە خراپە بەس چارەسەرەکەی ئەوە نییە. چارەسەرەکەی هەڵەیە و بابەتێکی کەش من بە تۆ ئەڵێم کام چارەسەر ڕاستە؟ ئەوەی کە بارودۆخێکی وا بۆ تەلەبە بخوڵقێنیت کە مەجالی من بە تۆ ئەڵێم تەلەبەیەک دوو سەعات مەجالیە خۆی چاکە ئەی بۆ دەرەچێ لە دەرسەکانیا ئەی بۆ تێی ئەپەڕێنێ ئەم قۆناغە بە سەرکەوتوویی ئەگەر هەموو تەرکیزی لەسەر جل و بەرگە بۆچی ئەم قۆناغە ئەتوانێ بە سەرکەوتوویش تێبپەڕێنێ ئەزانی بۆ؟ لەبەرئەوەی دەرسەکەی لە سەرەتای ساڵەوە تا کۆتایی ساڵ مەلزەمەیەکی 30 لاپەڕەیە بە دوو ڕۆژ ئەم سەر بۆ ئەو سەری و بۆ لەبەرە. سیستەمی بە تووتی کردن بەڵێ. ئەڵێ سیستەمی بە تووتی کردن مامۆستای زانکۆ. سیستەمی بە تووتی کردنە بەڵێ زۆربەی زۆری من ڕێزم هەیە لە بۆ بەشێکیان بەڕاستی سیستەمی بە تووتی کردنە تۆ بێت و مەرزەمەیەک بناوی ناوە مەرزەمە باشە هیچ مەجال نێشتەوە پێت دەڵێم فەرموو مەرزەمەیە و بەیانی امتحانتان هەیە تۆ دەی چیەکەی ئەمشەو دوو سەعات بۆی داین لەبەریەکەی بۆ ناتوانین لەبەری کەی مامۆستا خۆزگە مەلزەمە کتابێکی 300 لاپەڕەیمان پێکڕن هەر 30 لاپەڕەکەی تەواوەکەین ئەمە عەلە ساز وازیان لە مەلزەمە هێناوە کتابەکەی مایکەکەم بۆ بە بۆ من من پێم خۆشە من پێم خۆشە بە ڕاشکاوی پێت بڵێم بۆ هەچ بەرنمەیەکی تر contact ی producer و برادرانت لای خۆشحاڵە بین کە خانمی بە ئەرزشی قسەکەری باشی ڕاشکاو نمونەتان زۆر بێ بەڕاستی ڕوئیای ئێمەت لەسەر بەرنمەکە بەرەو شوێنێکی تر برد نمونە زۆر بێ هەروە بەردەوام بە هەتا گەیتە ئەو شوێنی ڕۆژە لە ڕۆژان هەمومان شانازی و پێوەکەین و زۆر زۆر بەخێربی تۆش قسەم بۆ بکۆ با لە خزمەت سەردا بەناوی خدا کاک زانام بۆرگرن ئەزێت نەبێ بابەتی سکایپەکەمان کاک زانام بۆرگرن بە سکایپ لە بەریتانیاوە لەگەڵمانایە با ئەویش قسەی خۆی هەیە جان. سەرەتا بە ناوی خودا دەستخۆشی لە کاک دەروون پێشکەشکاری بەرنامەکەیە و دکتۆرانیش بەڵام من لێرە دەیڵێم ینی ڕوئیای من point of view من تەواو تەواو جیاوازە. چۆنە دەی؟ لەبەر ئەوەی چەند نوقتەکەیە واتە پێویستە بە detail بچین ناو بابەتەکان. باش. من چەند شتێکم ئامادە کردووە لەسەر ئەو ئیحسایە دەمەوێت کە دکتۆر ئاماژەی پێکرد کە بەڕاستی بێئەرزشی کرد لەگەڵ ئەو پەڕی ڕێزم من ئەگەر کامیرەکە بیتە پێش من ئەوە با بڵێن هەویەی کۆلێژەکەمە باش ئەوە هەویەی کۆلێژەکەمە باشە کۆد و ڕقم و ناوی سیانی و ناوی شوێن و هەتا زۆری خوێنەکەش لەسەر نووسراوە باشە یعنی ئەگەر یەکێک بێتن دکتۆرەک یاخود مامۆستایەک یاخود قوتابیەک بێ ئەو فۆرمە پڕ بکاتەوە یانی زانکۆی سلاعدین زانکۆی سلێمانی زانکۆی با بڵێن سۆران معقولە داتا و information ی ئەو کەسەی لانە بیتن کە پڕی دەکاتەوە ئەوە نیە مامۆستا دەڵێ من پڕم کردۆتەوە و خانمیش دەڵێ تۆش ئەتوانی پڕی کەیتەوە. مامۆستا دەڵێم لینکەکەی active باشە تۆ با نەچینە ناو ئیحساییەکە ئەوە ڕەنگە بابەتێکی تر ئەوە ڕەنگە بابەتێکی تر بێ تۆ بۆ وتت جیاوازم تۆ لەگەڵ یەک پۆشیای؟ بەڵێ من 100% تا سەر ئێسقان لەگەر یەک پۆشیدام وە چەند نوقتەکیش هەیە یەکەم شت کە یونیفۆرم کەواتە با بڵێن یەک پۆشی لە زانکۆکانی کەمبریج و هەروە هارڤارد مامۆستا ئاماژەی پێکرد وتی یەک پۆشی ناکەن من 100% پێی دەرم ئێستا گوگل هەیە ڕەومان لێرە ئەنتەرنێتمان هەیە با یەک search بکە لە primary school هەتاوەکو کۆلێژەکان ئەمزانە. Uniform دەکەن یان نا. ئەگەر uniform یان نەکرد ئەوە من لێرە لەگەڵ uniform ئێمەش search ێکمان کردووە پێم وابێ لە هەڵایت چونکە ئێمەش search ێکمان کردووە بابەتی یەکپۆشی. من پێش بێمە ئێرە هەتا 18 ساڵ هەتا 18 ساڵ واتە هەتا پۆلی هەتا هەتا با بڵێین دوانزەی خۆمان. بەڵێ هەتا high school هەتا high school لە primary هەتا high school بەڵام لۆچی جیاوازم high school ئامادەی ئامادەی کۆلێج نییە من لەگەڵ ئەوەدام یانی لە بەشێک لە وڵاتەکانی کە ئێمە باسی زانکۆکەین مامەستی ئێمە باسی زانکۆ بەڵێ ئێستا دێمە سەرەوە ئێستا دێمە سەرەوە باشە تۆ بەڵام بۆچی جیاوازم بۆچی جیاوازم باشە تۆ تۆ پێت وایە یەکسانی یەکسانی لە ڕووی هەژارییەوە بە یەکپۆشی عیلاجەکرێ یان عیلاجەکە ئەوەیە یا عیلاجەکە ئەوەیە لە ڕووی دەروونیەوە جەناب ئێ خۆ باشە من ئەگەر دەروونیەن با من ئەو پرسیار لە جەنابت بکەم ببم بە خوێنکارێ مامۆسا من ئەگەر دەروونیەن هەست بە بێپارەیی بکەم کە من بۆ خۆم ژیانی خۆم یەکێک بووم لەو خوێندکارانەی کە پێم وا نەبوو هەموو مەکتەبەکەی من یەک کەسی تری لە من فەقیرتر تیا بێ لە ڕووی گیرفانەوە باشە شانازیشی پێواکەم بەڵام من ئەگەر ئەو ئیحساسەم هەبێت هەمیشە ئیحساسی فەقیری و هەژاری و گرمۆڵە بوونم هەبێ پێم وابێ من ئەگەر گیرفانم باش نەبێ و گەر من قاتەکەم وەکو تۆ نەبێ ئیتر من خوێنکارێکی سەرکەوتوو نیم و جێی بەزەیی هاوڕێکانمم، پێت وایە بەو چوار سەعاتەی کە لە زانکۆم و جلەکەم کراسەکەم کە باسی ئەوەشمان کرد کراسەکەی تۆ مارکە ئەبێ و کاتە کراسەکەی من کراسێکی داماوە بێ بەڕاستی پێت وابێ بەمە چارەسەرەکرێ؟ من جیاوازی چینایەتی و هەژاری بەمە چا بەم چوار سەعاتی زانکۆی تر من ئەم سترێسە لەسەر من نامێنێ؟ بەڵێ من 100% یانی لەگەر ئەوە نیم کە هەژاری کە uniform دەکرێ چارەسەر بیتن ئەوە چارەسەر ئەوە تەنها پەیوەندی بە بیرکردنەوەی ئێمە بە mindset ی ئێمەوەیە. دەسەکانی خۆش کەواتە پێت وایە زانکۆ بەر لەوەی با من پرسیارت لێ بکەم تۆش وەکو خوێندکارێک پێت وایە زانکۆ بەر لەوەی بیر لە یەکپۆشی بکاتەوە بۆ عیلاجکردنی دۆخی هەژاری و یەکسانی گیرفانی خوێندکارەکان بیری لەوە بکردایەتەوە لە ڕووی دەروونیەوە ئەو خوێندکارانە ئامادە بکات؟ هاوڕای لەگەڵمان؟ 100% هاوڕام لەبەر ئەوەی ئێمە لە ڕووی دەروونیەوە کێشەمان هەیە. وەنیە من لە ڕووی دەروونیەوە هەژاریەکەم لە ڕووکەشەوە تەنها لە ڕووکەشەوە سەیر دەکەین بەڵام دەمێ بێمە سەر نوقتەی خۆم. دەسەکانت خۆش بێ دەسەکانت خۆش بێ. لەسەر ئەو نوقتەی خۆم جان جان لۆ جیاوازم. جان. یەکەم شت uniform واتە یەک پۆشی پەیوەست نییە بەوەی کە من ئایا هەژارم یان دەوڵەمەندم پێویست نییە بەوەی ئایا کە من زیرەکم یان قوتابیەکی کەم ئاستم پێویستە پەیوەستە بەوەی بڕۆن research ەکان بخوێنەوە بڕۆن بە هەموو کەس دەڵێم بە بینەرانیش دەرم با بچن ئەو research انە بخوێنەوە کەوا لە ڕووی uniform ەوە بزانە چەند لە ڕووی behavior ەوە لە ڕووی ڕەوشتەوە بزانە چەند تاسیر دەکا من چەند شتێک پێ دەڵێم. یەکپۆشی تاسیر ئەکات تۆڵەی؟ بەڵێ بەڵێ لە ڕووی لە ڕووی زۆر زۆر بە سەریعی کات کات بۆ نمونە بۆ نمونە پیشەی پۆلیسی پیشەی با بڵێن پاکەوانەکان با بڵێن پیشەی دکتۆرەکان با بڵێن پیشەی زۆرێک لەوانە هەموو یەک پۆشیە. ئوستاز گیان تۆزێ بابەتەکە تێکەڵ کرد پۆشیە. کاتە بوویە مە خزمەت. بەڵێ هەموو یەک پۆشی یانی ناکرێ پۆلیس ئەبێ جیا بکرێتەوە لە خەڵکی تر. ئەی دکتۆر ئەی پاکەوانەکان ئەی فڕۆکەوانەکان ئەی ئەوانەی وەڵامێکم بەرەوە وەڵامێکم بەرەوە دەست خۆش. کورتی بە بەڕێز دەست خۆش بی جیاواز بوون خۆشە یعنی هەموو یەک ڕێ بەڵێ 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 جیا ڕەنجیش خۆشە. جیاڕەنجیش خۆشە مادەم جیاوازی ڕای خۆشە جیاڕەنجیش خۆشە چونکە ئەوە وەکو دەڵێ ڕەنگ تام دەداتە ژیان بەڵام دەڵێ لینکەکە active نیوانە ئێستا ئەگەر ڕێگەت پێ دەدەن بیکەوە بزان active یان active نییە. من پێت دەڵێ من کە دەچمە شوێنێک هەر بۆ خۆم ناچم خۆم ئامادە دەکەم کاکە. من ئەرەوە نیم بڵێم لینکەکەم پڕ مۆبایلەکەشی پیشانی من ناو دەنگی شیاوە. یعنی شتەکە دیارەوە پڕم کردوێتەوە. و ڕۆیشتوشە مەڵێ لینکەکە کاک دکتۆر پڕ دەکرێت باش باش بێ ئەرزش دەکرێتەوە بەڵام بەڵام لە ڕووی سەرۆکایەتی زانکۆی سەلاحەدینەوە تەواوە ئەمن سەیری گوتم ناکرێتەوە، گوتم فیدراسیۆنی ئەوانە ناکرێتەوە. فەرزیان مەبەستەکەی کردووە. من ئەوەیە. دەست خۆش دەست خۆش دەست بەس خۆش یەک کاک یەک زانا نوقتەی تر ماوە جان بێ کاک زەحمەت. زانام بۆ حازر کەن لە من بەریتانیا من بە نامەوێ من نامەوێ بڕیارەکە بێ ئەرزش بکەم من لە ڕووی زانستی ئامارەوە دەڵێم ئەگەر تۆ شتێک دەکەی دەبێ لێکۆڵینەوە بکەی دەبێ ڕاوێژ بکەی کە هیچ شوێنێ ڕاپرسی نیکا بێ زانکۆ مە بکە. کەمترین شت دەبێ وەنیە؟ زانکۆ بیکە کە ڕاپرسی هیچ دەکەی شوێنێ ئەگەر کاری ئەم هەندێک ڕاپرسیە بنەما هەیە لە دەبێ لە ڕەچاوی بەڕێوەبەرایەتی بکەی. هاتوچۆ بێ ئاساییە یعنی ئەگەر ناکرێ غەڵەتیش بکەن ناکرێ بەڵام زانکۆ خۆی ناوەندی یەک شتیش بڵێن بەڕای من هێشتان بڕیارەکە نەدراوە بڵێن بڕیارەکە کۆتایی وەرگرتووە چونکە بەڕێز سەرۆکی زانکۆ لە ڕێ لە ڕۆژ کۆنگرە ڕۆژنامەگەریەکە وتی دەیدەمەوە دەست ئەنجومەنی زانکۆ لەوێ بڕیار دەدرێ دەست خۆش. جێبەجێ دەست دەکرێ خۆش. یان نا یەک خاڵی تر لێرە دەڵێم دوای نەوەک مەجال باش نەبێ باش. هەر پرۆژەیەک هەر پرۆژەیەک بۆ ئەوەی دەست پێ بکا دەبێ ڕاپرسی بکرێ یان چاوپێکەوتن بکرێ لەگەڵ زۆرترین کەس کە پێویستە دوو ئەو کاتە ڕاوێژ دەکرێ بە کەسان ڕەنگە ڕاوێژ بەمە نەکراوی بەڵام بە کەسانی تر کراوە ئەم دڵنیام پرۆسێکی وا گەورە بەبێ ڕاوێژ تێنەپەڕیە بەڵام دوای ئەوە گرنگە چۆن بڕیارەکە دەدرێ من پێم وایە بڕیارەکە ئەوە نەبێ سەرتاسەری بێ لە هەموو زانکۆی سەڵاحەدین دەکرێت چەند بەشێک چەند کۆلیژێک وەکو pilot study دەکرێت جێبەجێ بکرێت تا بزانن دوایی هەڵسەنگاندنی دەست خۆش دەست خۆش من ویستم شتێکی تر بڵێم. جان. لە کوێ سیستەمی یەکپۆشی جێبەجێ کراوە؟ ئێمە بیرمانە لە 68 تا 91 لە سەردەمی ڕژێمی بەعس ئەمە جێبەجێ کرا. هەروەها سەرباری ئەوە ئەو وڵاتانەی لە پەیماننامەی وارشۆ بوون، باشە ئەم وڵاتانەی یەکێتی سۆڤیەت بۆچی ئەمانە جێبەجێیان نەکرد؟ لەبەرئەوەی ئەمانە خۆیان میکانیزمێکی بە عەسکەریکردن، بە سەربازیکردنی کۆمەڵگایان بەکارهێنا. یەک لەو میکانیزمانە لە کوێ بەکاریان هێنا؟ لە زانکۆ. کەواتە زیاتر لەو شوێنانە بەکارهاتووە کە ئامانجیان بە تەڵقینکردن و یەکخستن بوو و بە جۆرێک بوو کە مرۆڤ بکەن بە ڕۆبۆتێک، مرۆڤ بکەن بە ڕۆبۆتێک. باشە ئەتەوێ پێم بڵێی ئەم پرۆسانە، ئەم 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 جۆرە لە بڕیارانە بڕیارێکی تەقریبەن بۆنی دیکتاتۆریەتی لێ؟ من ناڵێم بۆنی دیکتاتۆری، بەس دەڵێم لەو شوێنانە تەتبیق دەکرێن. مانای ئەوە نییە ئەمانە بکەینە نموونەی خۆمان. ئێمە دەبێ ئێمە دەبێ لەوە زیاتر بیرفراوانتر بین لەوە. باش باش کاک زانا سڵاوت لێ بێ کاک زانا سڵاوت لێ بێ لە وڵاتی بەریتانیاوە لەگەڵ مای بە سەیرێ بکەم من بۆ ناو خراپم. ئەمەی ئێمە باسیەکەین بابەتی یەکپۆشی و بابەتی لاینێکمانەیە بابەتی یەکپۆشیە لاینێکیشمانەیە بابەتی بوون بە شوێنی مۆدێل و سویچی سیارە و جلوبەرگ و فیلەر و بۆتۆکس و تا دوایین زانکۆکان لەم بەینا شتێکی تر نییە؟ ئەگەر بمانەوێ نمونەی بەریتانیا وەرگین لە بەریتانیا یەکپۆشی هەتا ساڵی دوانزە هەیە واتە تا کۆتایی ئامادەیی هەیە. وەڵام بۆ جەنابتەوە بەڵێ. لە زانکۆکانە نییە لە زانکۆکانە یەکپۆشی نییە بەڵام هەردوو هەردوو ڕاکە هەیە واتە باشی هەیە و خراپیشی هەیە باش بۆ نمونە بەکەی بۆچی لە مەسەن تا ساڵی دوانزە بەکارێن لە بەریتانیا لە بەروێڵێ خوێندکارەکە هەست بە ئینتیماکە ینی هەست بە خاوەندیاری خاوەنداریەتی خۆیەکە لەو خوێندگایە ینی کە بەشێکە لەو خوێندگایە و خوێندگا بەشێکەی ئەو ئەوە ئەیەتەوە بەهۆی ئەو یەکپۆشیەوە لە هەمان کاتا زەخت و زەختی ڕەفیقەکانی و گاڵتە پێ ئێمە زانین لە هەرزەکاریانە زۆرە لە فترەی زانکۆکە کامڵە. باشە باشە مامۆسا مامۆسا با منم پرسیارە لە جەنابە بکەم مامۆسا پێ دوایە پێ دوایە یەکێک لە هۆکارەکانی بابەتی یەکپۆشی لە کوردستانە بۆ یەکسانکردنی چینایەتیە لە ڕووی مادیەوە ینی بۆ بۆ یەکسانکردنی خوێنکارێکی دەوڵەمەن و فەقیرە ئایا ئەم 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 هاوکێشەیە چارەسەرەکات پێ دوایە چارەسەرە ئەمە؟ نا بێگومان چارەسەری یەک چینایەتی و یعنی ئەو فەرقی بینی چینەکان بەوە تەواو نابێت چونکە خۆی شتێکی ئەکادیمی نییە لەبەرەوەی تۆ ئەم خوێندکارە هاتووە بۆ خوێندن نەهاتووە بۆ ئیسعراز و خۆنواننی جلەکانی ڕاستە گام لێم سەردانی زانکۆکانی کوردستانم کردوێتەوە چوار ساڵ لەمەو پێش هەستم کرد بەوەی کە زۆری لە ناو ئەکانە ئەوە زۆرە یعنی جلێکی زۆر پێویست نییە بۆ خوێندکار کە بەکاری بێنێ بۆ دەرخا ئایا توانای باشە باشە مامۆسا تۆ هاوڕایت تۆ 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 ئەو ئەم پرسیارە ئەکەم ئێمە تقریبن بە کۆی دەنگ ینی بە کۆی result ی قسەکان نەتیجەی قسەکانمان گەشتینە ئەو شتێک کە زانکۆ بەر لەوەی ئەگەر کە بیری لەوە کردوتەوە جیاوازی هەژاری و دەوڵەمەند یەکسانکە ئەمە بیرێکی باشە. بەڵام میکانیزمی چارەسەرەکەی وەکو خوێنکاران و مامۆستایانیش ئەڵێن میکانیزمێکی باش نییە. پێت وایە ئەبوایە بیری لەوە بکردایەتەوە بە یەکپۆشی ئەمە چارەسەرکا یا بیری لەوە بکردایەتەوە لە ڕووی دەروونییەوە بە workshop و بە چوزانم بە وانەی تایبەت و بە چی و بە چی ئەم یەکسانییە ئیعتیادی بکاتەوە کە تۆ گەر کراسەکەی تۆ بایی 15 هەزار بێ و هی من هی من بایی 50 دۆلار بێ بەو مەرجە نییە تۆ بە شەخسیەتری لە من و تۆ موهیمتری لە من ئەمە کراسەکەیە کراسەکەی تۆ باشترە نەک ئەقڵی تۆ باشتر پێت وانییە ئەم ئەبوایە ئەم شتەی بکردایە؟ زۆر ڕاستە بەڵێ منیش لەگەڵ ئەوام کە زانکۆکانە بێ ئەو ڕۆڵە ببینن لەوەی کە ئەتوان هەر لە سەرەتاوە لە سەرەتای وەرگرتنیانەوە کە کاتی وەرگیریان وەکو ئاهەنگێکیان بۆ کەنی وەرگرتن ئەم شتانە باس کرێت ئیستا بۆ نمونە لێرە لە بەریتانیا هیچ خوێندکارێ لە زانکۆ دانانیشێ جلی زەرق و بەرق لەبەر کات و خۆی دەرخا حەزیان لە ساکاریە کوێ ساکاری هەستەکە ئەو دەی بەخوا دەردی کورت کورد دەڵێ هانام بۆ دەمەهێنا ئێمە ئێمە مامۆسا کورد دەڵێ ئەڵێ هانام بۆ دەمێنا شتێکەی بیرخستمەوە یعنی مەینەتی زانکۆکانی کوردستان لەو یەکەم ڕۆژا دەست پێەکە خوێنکار هەیە 500 600 دلار بەسەیە بە ساڵۆن بۆی کە خۆی بڕازێنێتەوە ئیتر جا ئەو ڕۆژە گۆمەکە بەو جۆرە ئەشڵەقێ دوایی بۆی نایەتەوە تایم. زۆر ڕاستە هەتا من ئەوەشم بیستووە بۆ ئاهەنگی دەرچوون ئاهەنگی تەخەڕوج لە یەکێ لە ساڵۆنەکانی سلێمانی شەڕ بۆ لە بینی دوو کچی. زانکۆ لەبەرەوەی کە پارەی زیای بوو پێش خرێت بۆی نەکرابوو ئیشەکەی بۆ نەکرابوو پێشی خانە پێش کچێکی کات زووتر تەواوی کات بەداخەوە بێ ئەوە بێ زانکۆ خۆی ئەم شتە چارەسەرکە بەڕای من ینی جیاوازی چینایەتی بە یەکپۆشیەکە چارەسەر ناکە بەڵام بۆ بەڕاستی بۆ دوای یعنی تا ساڵی دوانزە باشە بەڵام بۆ زانکۆ بڕوا ناکەم تیا بە هیچ شێوەیەک یعنی ئەوە ببینەوە هیچ پەیوەندی بەکی بە ڕۆڵی ئەکادیمی نییە یعنی بەڕاستی یعنی تۆ بۆچی خوێندکار هەست دەکات کە ساڵی دوانزە تەواوەکە ئەگەر من کامڵ بوو من چوومە قۆناغێکی ترەوە قۆناغێکم بڕی ئەچمە قۆناغێکی ترەوە ئەبێ لەو قۆناغی ئەو ئازادانی باشە باشە دوا قسە ینی تۆ تۆ جەنا بەدوتە مامۆسا هەم زانکۆکانی کوردستانە بینیوە و هەم لە وڵاتی بەریتانیاش خاوەنی زانکۆیەکی خۆتیت یاڕەبی نمونەت زۆر بێ من قسەکەم ئەوەیە خوا هیوادارم ئەمێ لە زمانی ئێوەمانانەوە بێ بۆی کە ئەگەر بریناریش بین ئەو برینە قوبولکەین بۆی کە عیلاجی بکەین ڕنگ و ڕووی زانکۆکانی کوردستان کە ئەچیتە ناویەوە ڕنگ و ڕووی زانکۆی هەیە ڕنگ و ڕووی ئەوەی هەیە کاسکی ئەچیتە ناو ناوەندێکی خوێندنەوە ڕاشکاو بە بەڕاستی پێ دەڵێم نەخێر ئەو هەستە ناکەیت کە زانکۆن بەداخەوە. مامۆستا گیان یاڕەبی سوپاست دەکەم کە ئەو کاتەو بەخشی بە ئێمە لە وڵاتی بەریتانیاوە پێمان لێ مەبڕە پێویستمان بە توانا و تاقەی ئێوەمانانە لوتف و گەورەی و نوان و ئیشەڵا ڕۆژێ لە ڕۆژانیش لەسەر یەکێ لەم لەم کورسیانە دانیشیت و بەرنامەی تێروتەسە لەسەر سێکتەری زانکۆکەین لوتف و نوان و زۆر زۆر سوپاس. زۆر زۆر سپاس کاک دەروون من شتێکم هەیە گەر بکرێ بڵێم ئێمە ئەڵێین زانکۆ مەڵبەندێکی زانستی مەعریفی پەروەردەییە باشە دەبێت لە ئاستی ئەم مەفهومەیە بێت ئا ئەمە بێ ڕەنگ بداتەوە هەم لە مامۆستا هەم لە ئەتمۆسفێر لە ژینگەی ناو زانکۆ و ئینجا لە قوتابی چونکە ئەمانە کاریگەری لە مەنهەج پرۆگرامی خوێندن میتۆدەکەی لە مامۆستاکانی لە لە ئیدارە هەتە ئیدارەدانی یعنی لە چۆنیەتی مامۆستا بێ بۆ نمونە مامۆستا ئەبێ مامۆستایەک بێ کە ببێتە نمونەیەکی تەڵەبە تەڵەبە حەز بکە بەیانی بێ بە مامۆستای زانکۆ بێ بە نمونەیەکی جوان بۆی ئایا ئەم کەشەمان خوڵقاند و ئەتمۆسفێرێکی وامان خوڵقاندوە ناو زانکۆ تا ئەوەی تەڵەبە بتوانێ من من پرسیارەکەم ئایا ئەمە خوڵقێندراوە؟ ئەگەر من بخوڵقێندرابایە بۆ ئەمە ئەو مایکە بەرەو دەست خانم بابزانم بە کورتی جوابم باتەوە. ئەفو ئەفو فەرموو فەرموو کاتمان چەند ماوە بۆی کە بابزانم با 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 ئەوە نەبین ئەو ژینگەیە لە ناو زانکۆکانا خوڵ بە بە کورتی جوابم بەر ئەو من بە تۆڵم تۆ لە ناو کابینەیە بخوێنی ئەو ژینگەیە خوڵقێنراوە من یەک ساڵ لە ناو کابینەیە خوێندم. ئێستاش ئێمە لە ناو کابینەیان بەشەکەی ئێمە. کاک دەروون یەک بابەتی تریش ئەو مەسەلەی کە ئەڵێن کچ بەم فیلەر و بۆتۆکس و ئەمانەوەی ئەوە زانکۆ ئەهلیەکانە بەداخەوە سەرۆکی زانکۆی سەڵاحەدین بەسەر ئێمەیا شکاندیەوە وەک بڵێی زانکۆی سەڵاحەدین ئەو بارودۆخەی تیابێ زانکۆی سەڵاحەدین لەو بارودۆخەیان نیە کچ بە فیلەر و بۆتۆکس و بە زیاد لە پێویست هەر ڕۆژێ و جلێک بێ ئەوە لە زانکۆی سەڵاحەدینا نیە من هاوینان لە ئاستم زۆر زۆر باری ژیانم زۆر باشە هاوینان چوار تیشێرتی هاوینە و زستانان چوار تیشێرتی زستانە کڕم و تەواو دوو جووت پێڵاوە هەر ئەوەیە هەموو لە هەفتێکا چوار ڕۆژ من جلی جیاواز لەبەرکەم بەسە ژیانم لە هەمووشی باشترە. ئەوە بەداخەوە سەرۆکی زانکۆی سەڵاحەدین بەسەر ئێمەیا ساغی کردەوە کە بەداخەوە ئەوە بارودۆخی زانکۆکانی کەیە. دەسەکانت خۆش بێ مایکەکە بەرە دەست کاکە مامۆستا جان. چەندم مابوو عەفو گوێم لێ نەبوو. من پێم وایە زانکۆ ئەرکی زۆر لەوە گەورەتر وەکو گوتمان ئەرکی ئەوەیە قوتابیان فێری یەکتر قبوڵکردن بکە ئەرکی ئەوەیە قوتابیان پاڵپشتی بکرێن بەوەی کە ڕای جیایان هەبێ لەسەر ڕوخسار ئەرکی ئەوەیە ئیش لەسەر هزری قوتابی بکە نەک لە بۆم کە بە دوا قسە چکە کاتمان تاڵ بەس یەک ئیحساییە ئەگەر بمانەوێ چاک بکەین بەوەندە کاتە کەمەی ناو زانکۆ چا نابێ ساڵی ئەکادیمی سی هەفتەیە ئەگەر هەفتەی پێنج ڕۆژ دانین ڕۆژێ 6 سعات دابنین دەکا 900 سعات لە ساڵێکە تەنها 900 سعات لە ناو زانکۆیە کە دەکاتە لە کۆی هەمووی ڕەنگە زۆر سەتا دەش کەمترە یعنی ئەگەرە تۆ بێ قەتیسی بکەی لەو سەتا دەیەی لە ساڵێکی ئەکادیمی لە ناو زانکۆیە جلێکی تایبەتی لەبەر بکەی بەوە چا نابێ نەبەوە کەم دەبێتەوە نەبەوە چاواتە لایەنە دەروونیەکە پێش هەموویەتی کە لە دەرەوەی زانکۆ و ناوەی زانکۆ خوێندکارێک فەقیر بوو لەوێوە چارەسەر بکرێت لەوێوە دەست خۆش سی سانیە قسەم بۆ بکە و دوا قسەم بۆ بۆ تۆ جێژ جان بە سی سانیە کۆتایی نای قسەکان هەوڵ بە کۆتایی پێ بێنی چونکە پێمانە بڕ ئەمن بەڕاستی دژی ئەو یەک پۆشەم لەبەرەوە یەک پۆشی ئەگە بیوێ ئەنجام درێ بۆ یەکسان بی زۆر زەحمەتە لەوەی لەوانەیە بخۆتان دەزانن لەوانەیە دوو مانگی تێ کەمتر ئەم 12 دەکاتە بازاڕی چەندەها تەڵەبە هەیە تەقدیمی کردیە. ئێ باشە دی خۆ نابێتە ڕێگر لەوەی سیارە کڕین چەندەها مقصد تەڵەبمان هەیە هەر ڕۆژەی مدیرە سیارەیش دێری ئەمن ئێستا تەڵەبێ هەیە بە ناسراو ڕۆژێ بە سیارەیش دێتە کۆلێژ ئێوە خۆ نابێتە ڕێگر لەوەی بۆیە ئەگەر بێ یعنی تۆ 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 جەنابی شەدۆک و خوێنکارێک هاوڕای بۆی کە یەکپۆشی جیاوازی چینایەتی لە ڕووی هەژاریەوە یەکسان ناکە. یەکسان ناکا لەبەرەوەی بەڕاستی وەزارەتی خوێندنی باڵا پێش خۆ ڕانج ڕۆڤەرەکەی بۆ ناکەی بەوە پێش ئەوەی وەزارەتی خوێندنی باڵا پێش ئەوەی بیوێ یعنی ئەو یەکپۆشیە ڕابگەێنیتن دەبایە پێشتر پلانی هەبایە یعنی چەند چەند ساڵ پێشتا ئەو پلانی دانرا بە دوایە با بێ وەزارەتی خوێندنی باڵا بێ سیستەمی سەرکەوتوو بکاتن نەک یەکپۆشی ڕابگەێنی دەسەکانی سیستەم قسە بۆ بکە داوای لێبوردن لە هەمووتانەکەم چونکە پێمانە بن زۆر سوپاس من بڕوام وایە لێرەدا قوتابی ونە. باش. ئەوەی حسابی بۆ نەکرێ ئامادەبوونێکی کارا و ئیرادەییانەی قوتابییە بەڕاستی لێرەدا ناتوانێ لەوێدا قوتابی ببێتە تاکێکی بیرکەرەوە و ڕەخنەگر و داهێنەر کە ئەمە خۆی ئامانجی کێیە؟ ئامانجی زانکۆیە ئەو پەیامەی هەڵگرتووە سەرباری ئەوەی کە نەک تەنها تەحەکوم بە جلوبەرگی دەکا من پێم وایە تەحەکوم بە لایەنی دەروونیشی ئەکا و بە جەستەشی ئەکات. دەسەکانی خۆش بێ ئەو دوا قسەیەم ئەوەم بۆ بکە کە ویست مەبەستم. من پێم وایە بە کورتی ئەو بیرۆکەی زانکۆی سەڵاحەدین وەکو بیرۆکە باشە بەڵام دەبوایە لە ناو قوتابیانەوە سەرەوڵبدا نەک ئێمە لە جیاتی ئەوان بیر بکەینەوە. دەسەکانی خۆش بێ لە کۆتاییا ئەڵێم کاتژمێرێکە لەسەر ئەم بابەتە قسە ئەکەین لە کۆی هەموو قسەکانمان بە مامۆستا و بە خوێندکار و لە ناو و لە دەرەوەی وڵات گەیشتینە و قەناعەتی کە زانکۆی زانکۆکانی کوردستان کە زانکۆی سەڵاحەدین دەستی بەمە کرد دەستخۆشی لێکن کە بیری لەوە کردوتەوە جیاوازی چینایەتی لە ڕووی گیرفان و هەژاریەوە گرنگە بیری لێ بکرێتەوە بۆ لایەنی دەرونی خوێندکار بەڵام هەڵبژاردنەکەی بە ڕەنگی ڕەش و سپی و شین و نیلی و ئەوە هەڵبژاردنێکی نادروست بووە منەڵێم خۆزگە لە دوای ئەم بەرنمەیەوە ئەکرا بە پلان کە لە ناو زانکۆکانی کوردستانە گرنگی زیاتر بەلایەنی دەرونی خوێنکان خوێنکار بیرێ بەوەی کە تۆ کە بە پێیت بۆ زانکۆ و هەموو گیانێ بێ بە قوڕ و لیتە و چەترێکەی پێیە بەو مەعنایە نییە کەمتر بی لەو هاوڕێی کە بە ڕانجرۆڤەرێکی 2020 ە بۆ زانکۆ. تۆیە کە کراسەکەت شەش ساڵ لەبەرەکەی بۆ زانکۆ شەش مانگ لەبەرەکەی بۆ زانکۆ کەمتر نیت لەو خوێندکارەی هەر ڕۆژە و بەجلێکەوەیە. گرنگە زانکۆکانی کوردستان ئەم یەکسانییە دەروونییە لەناو تاکەکان لەناو خوێندکارەکانیا بڵاوکاتەوە نەک خوێندکارەکانی و باڵانسی هەژاری لەوا کۆبکاتەوە کە ئەگەر یەک جل بپۆشین لە ماوەی ئەو دوو سەعاتای تر من نەفسیەن مورتاحە بم. ئەگەر یەک جلیش بپۆشی ئەو کراسەکەی بای 200 دۆلارە تەلەبە فەقیرە داماوەکە کراسەکەی کۆنێ بای 2000 هیوادارم شتێکمان کردبێ خواحافیز.